پێشەمەیە کاژمێر دوازای نیوە ڕۆژیتان لەگەدا داڵقی ژمارە سیچواری بەرنامەی سفر یەک ژیری خۆشەویستان نوێی پێتان بڵێم هاتمە ناو تیکتۆک لە کەمتر لە دە کاژمێر نزیکەی 8000 کەس فۆلۆی کردم 200000 کەس زیاتر ڤیدیۆیەکی منی بینیوە نزیکەی 30000 کەس ماچی ڤیدیۆیەکی کردیان خۆشحاڵ دەبم ئێوەش لە تیکتۆک فۆلۆم بکەن تاوەکو ڤیدیۆی ناوازەتان بۆ دروست بکەن وارو ئادەمەی پێتان بڵێم کەوا خەریکی یارییەکم بناوی سپێک ئۆپس دەڵاین یەکێکە لە یاری ناوازەکان تکا دەکەم لە لینک دیسکریپشن لینکەکانم داناوە سەیری پارتەکانی یارییەکە بکەن با یەکسەر دەست بە هەواڵەکانی ئەم ڕۆمان بکەین یەکەم هەواڵی ئەوڕۆژ بێگومان ئەنبۆکسی PlayStation 5 بەشە لە میدیاکاران و یوتیوبەرە گەورەکانی جیهان دەستیان بە PlayStation 5 کەوتووە دەیان ڤیدیۆ ئەنبۆکسی PlayStation 5 یان لە یوتیوب بڵاو کردوتەوە ئێستا دەزانی شێوەکەی بەتەواوی چۆنە و قەبارەکەی چەندە زەبەلاحە هەروەها ئەنبۆکسی کۆنترۆلەرەکەمان بینی کامێرایەکە دۆکی کۆنترۆلەرەکان کە پێم وایە شێوەکەی وەکو PlayStation 5ێکی بچووکە وهەروەها هێدفۆنە نوێیەکەی PlayStation 5 کە دیزینەکەی زۆر زۆر ناوازەیە بەلامەوە من زۆر بەدڵمە ڕۆژەکان دەژمێرم تا بەدەستم بگا دەمەوێت ڕێنگۆ بزانم PlayStation 5 دەکڕی یان ناکڕی لە هەفتەی یەکەم بۆچنی خۆتان لە کۆمنت بنووسن هەواڵی دووەمیشم لەسەر دواخستنی یاری سابرپەنک 2077 لە بۆ مانگی 12 بڕیار بوو یاریەکە لە 19 مانگی 11 بڵاو بکرێتەوە بۆ جاری چارەم یاریەکە دواخرێ ئێستا بڕیار لە 10 مانگی 12 یاریەکە بڵاو بکرێتەوە بۆ یاریەکە ئەم ساڵ بەشداری لە خەڵاتەکانی باشترین یاری ساڵ ناکات و دەچێتە ساڵی 2021 و هۆکاری دواخستنەکەش لەلایەن ستودیۆی سیدی پرۆجێکت ڕێد ئاشکراکرا کە ڕاستە یاریەکە بووەتە گۆڵ واتە بە دیسە کۆتایی هاتووە یاریەکە پرۆدەکشنی تەواو بووە بەڵام دەیانەوێت لە ڕۆژی یەکەم لەسەر سەرجەم کۆنسوڵەکان بەردەست خانترانەت کۆنسوڵە نوێیەکانی بۆیەش دەیانەوێت بە ئەپدەیتێک لە ڕۆژی یەکەم بەش کێشە تەکنیکیەکان چارەسەر بکەن یاریەکی باش دەنە گەیمەران دەمەوێت بۆ چوونی ئێوەی خۆشەویست بزانم ئایا سابرپەنکت پری ئۆردەر کردی یاخود بەنیازی بیکڕی چونکە من یەکەم ڕۆژ بێگومان سابرپەنک دەکڕم چونکە زۆر زۆر ئامادەمە لە بەو یاریە هەواڵی سێمیشم لەسەر دروستکردنی ستودیۆیەکی نوێ لەلایەن سۆنی لە بەو یاریەکی نوێی تایبەتی PlayStation 5 بە فەرمی ئاشکراکرا هەندێک لەو کارمەندانەی لە ستودیۆی ناتی دۆ کاریان دەکرد بۆ دروستکردنی یاریەکانی چاکتر دە لاست ئۆف واز هاتوونەتە ناو ستودیۆی نوێیەکە و پێشبینی دەکرێت کار لەسەر IP-یەکی نوێ بکەن واتە یاریەکی تەواو نوێ بەشی نوێی هیچ یاریەک نەبێ و یاریەکە تەواو ڕەسەن بێ پێشبینی دەکرێت کار لە سەر یاریشی دیکەی ئەنچارتت بکرێت دەمەوێت ڕێنگۆ بزانم حەز دەکەن ئەو ستودیۆی نوێ چی یاریەک بەرهەم بینین لە کۆمنت بۆ چوونی خۆتان بنووسن هەواڵی چوارەم لەسەر سەرۆکی کۆمپانیای ئێکسبۆکس فیل سپێنسەرە کە قسەیەکی کرد لەو هەفتەی وتی پێم خۆشە گەیم پاس لە بۆ پلەیستەیشن و یاخود نینتندۆ بەردەست بێت وەڵامی فیل سپێنسەر زۆر سەرنجڕاکێشە لە چاپێککەوتنێکدا سپێنسەر ڕاگەیاند دوور نی ڕۆژێک بێ گەیم پاس لەسەر پلاتفۆرمی پلەیستەیشن یاخود نینتندۆ بەردەست بخەن دەیانەوێت لە هەموو شوێنێک بەردەست بێت بەڵام دەیکەن یاخود نایکەن سپێنسەر وتی لای ئێمە حەز دەکەین گەیمەرانی لە تویتەر بۆ چوونی خۆیان نووسیوە دەڵێن باشە گەر گەیم پاس بێتە سەر پلەیستەیشن کەواتە یاریە تایبەتەکانی ئێکسبۆکسیش لە خۆ دەکرێت کەواتە بۆچی ئێکسبۆکس بکڕین دەمەوێت ڕێنگۆ بزانم ڕۆژێک لە ڕۆژان گەیم پاس بێتە سەر پلەیستەیشن ئایا ئامادەی ئێکسبۆکس بکڕی یاخودنا لە کۆمنت بینووسن هەواڵی پێنجەمم لەسەر فرۆشی پلەیستەیشن 5 جیم ڕایان سەرۆکی پلەیستەیشن ڕاگەیاند پلەیستەیشن 5 لە ماوەی 12 کاژمێری پری ئۆردەری بەقەد 14 هەفتەی فرۆشی پلەیستەیشن 4 فرۆشراوە کە با ژمارێکی 1000 زۆرە تەنان ڕایان دەڵێن بۆ کەسانی کە پری ئۆردەریان نەکردووە زەحمەتە لە هەفتەی یەکەم بە تایبەتی لە ئەمریکا پلەیستەیشن 5 یان هەردەست کەوێت چونکە خواستی خەڵکی ئەمەندە زۆرە بۆ کۆنسوڵە دەمەوێت ڕێنگۆ بزانم پێتان وایە لە کوردستان ئەگەر بێتو هەفتەی یەکەم و دووەم بەردەست نەبی ئایا دەیکڕی یاخود چاوەڕێ دەکەی سەرەکەی تۆزێک بێتە خوارێ یاخود دەبی یەکەم کەس وەکو من یەکەم کەس کە بیکڕێت تەنە بارەی پێ هەواڵی شەشەمم لەسەر یاری ئیپێکس لێژەنسە وەرزی هەفتەم یاریەکە بە ماپێکی نوێ دەست پێ دەکات ئەو نەخشەیە لە ئاسمان دەفڕێ و زەویش لە خوارەوە لێ دیارە ستودیۆ ریسپاوندی ئی ئی زانیاری لەسەر وەرزی هەفتەمی یاری ئیپێکس بڵاو کردەوە ڕاگەیاند ماپێکی نوێی ئاشکرا دەکەن بە ناوی ئۆلمپس ماپەکە لە ئاسمان دەبێت خوارەوەش خاچی هەسارەکە نیشان دەدا بە بۆچوونی من ئیپێکس یەکێکە لەو یاریانەی زۆر بەکەمی باز دەکرێت و دەکرێت و سەیر دەکرێت با بڕوای من یاریەکی زۆر زۆر نایابە و دەمەوێت ڕێنگۆ بزانم یاری ئیپێکس لەلا چۆنە کە یەکە لە باشترین یاریە باتڵ ڕۆیاڵەکانی ئی ئی کە بەخۆڕاییشە هەواڵی هەفتەمم لەسەر یاری دێڤڵ مەی کرای 5 لەسەر ئێکسبۆکسی نوێ ڤێرژنی ئێکسبۆکس سیریس ئێکس کواڵیتی 4K دەبێت بە ڕێی تریسینگ بۆ یاری دێڤڵ مەی کرای 5 بەڵام بۆ سیریس ئێس 2K دەبی ڕێی تریسینگی نابێ جا هۆکارەکە شان نەکراوە بەڵام پێشبینی دەکەم بۆ ئەوە دەگەڕێتەوە کەوا سیریس ئێس هێزێکی زۆری نییە بۆیەش نەتوانراوە بە 2K ڕێی تریسینگی بۆ زیاد بکرێت بۆیەش ئەو کۆنسوڵە لەوانەیە تەمەنی زۆر درێژ نەبێت پێشتریش وتومە سیریس ئێکس ناوازەترە باشترە نرخەکەشی زۆر زۆر زۆری فەرق نییە ئەگەر ئێکسبۆکسی دەکڕی پێم وایە سیریس ئێکس بکڕە سیریس ئێس مەکڕە هەواڵی هەشتەمم لەسەر یاری گادۆڤاریە لەسەر پلەیستەیشن 5 سۆنی بە فەرمی ڕاگەیاند یاریەکە بە کواڵیتی 4K 60 فریم بەردەست دەبێت وەروە سۆنی ڕاگەیاند سەی فایلەکان وەکو خۆی دەگوازرێتەوە بۆ سەر پلەیستەیشن 5 واتە لە چ مەرحەلەیەک بی لە یاری گادۆڤار ڕاستەوخۆ لە هەمان شوێنی یاریەکە لەسەر پلەیستەیشن 5
انجام دریو اروا کوالیتی و فریم ریت یاری که برز دکریتو بو 4K 60 فریم کمن زور زور خوش حالم و زور زور حز دکم یاری گادو وار با کوالیتی 4K 60 فریم لسه پلی استیشن 5 بگمان تعقیب کما حوالی نوی مم لسر یاری وایستی ها که بر یاره لبو پلی استیشن ویتا بلاب کریتو رکسا بفرمی رگان هر دو یاری جی تی ای 3 و اروا جی تی ای وایستی بو پلی استیشن ویتا بردست دخن و کوالیتی شی باش اوش دوای اوه دیکر رکسر ستودیو چی نوی کری و تایوه دروس کردنی کولکشن و پورت کردنی یاری کم بو کنسولی دیکا دمه رنگو بزنم قد یاری جی تی ای 3 یا خود وایستی تاقید کردی تا و یا خود نه دمه یکش ببین مو بلجیر امن پلی استیشن ویتا هم هیا کس هیا هی بی لکومنت باو کسا بدوز مو بگو منم اگه دوزی مو لایچی لبوده کم لوفچی لبوده نیل حال دیم لانه بدلتان نبی استا پلی استیشن 5 ایش لروج یکم روج یکم نه هفته یکم لروج یکم هی دیاری چی تایبت بو کنسولی نیا یعنی ایس فرقی شوی نیا لرو یاری تایبت لگر ایکس باکس سیریز ایکس لبر وی تاکی یاری که اکسکلوسیو بو لسه پلی استیشن 5 یاری دیستراکشن اول استارز بو او یاریش دو اخره هر زنده سپایدرمن و گاد فول لسه او کنسول بلا دکرین او بالام سپایدرمن بو پلی استیشن 4 بلا دکرین او گاد فول بو پی سی بلا دکرین او تا او دو یاریش تایبتی پلی استیشن 5 نه یاری دیمون سولز مانه که دواتر بلا دکرین او نگلا روج یکم یاری دیستراکشن اول استارز یاری چی تنیا مالتی پلیر اونلاین دبی تنیا لسه پلی استیشن 5 بلا دکرین او یاری که استا لمانج دو بلا دکرین او لگل پلی استیشن پلاس بخورای بردز دبی بو گیمران که برای من سونیش دیزاینی او یاری ای 70 دلاری نیه گیمر 70 دلار بهش مالتی پلیر نه دکه تنیا لسه پلی استیشن بردست بو یاری که انکرده بخورای لگل پلی استیشن پلاس دمانج دو بردز دبی حال 11 ام لسه شتش یک زر نوازی ای جوی که با پلی استیشن 4 بد تاواتی است خراب و این خراب ولی آن این گوش خراب و یه هم خالص خراب و است یاری کان بگشتی دزار خیراتر لسه پلی استیشن 4 لود دبل بته بتی یاری کان یکو لاست اف اس و گاد اف وار و سندن یاری دیگه هو کار کاشی بو اپدیت نوید گره تا و بنوی بکورد کمپاتیبلیتی که سونی بردستی خست یاری کان زور خیراتر لود دبن تنها هند یاری دزار خیراتر لود دبی سونی لکو دای در روح چی با پلی استیشن 4 دا است زور زد خوشم بو گیمران که زوتی دست نو یاری کان بو سونی ایوش دمه بزنم ا کستان پلی استیشن 4 کتن خیراتر بو علا لود کردنی یاری کان زیاوازه که دبینن اگه که هستی پی کردی تکه علی کامنت بو سونی خوی بنوسی و دمه پیشم بلا که لکی و او خیرایی هست پی کردی حوالی دوازده امم لسر جی تی ای 5 هم که است مودی ریت ریسینگ بو یاری که بشیوه لشو کم بردسته و اگر داشی بگری لپی سی یک زر نوازه دبی یاری که است اگر بتو به مودی ریت ریسینگ یاری که بکی براستی زور جوان دبی اتومبیل کان وینه دانمه ان زور راستی دسی شقه مکان بتای بتی رونا چیز زور نه افتر کریا و بلام گره او مود بو یاری که لسه پلی استیشن 5 و ایکس باکس سیریز ایکس زیاد بکری بگومان بو شیوی دبی بلام بدا خوتن یل پی سی بردسته لسه پلی استیشن 1 زاری مودی ریت ریسینگ نیا پی سیش مود زیاد کرده یعنی روکستار نی کرده خلچی زیادیان کرده حال سیزده هم لسر یاری سایلن هیل که دوباره دنگوینوی هی او یاریه لبو پلی استیشن 5 اصلا لبرم هنانه یکم زرگنی او دنگوی جوی بیز دبینم زر روشنامنوز عمران خان دنوسی و دلی پیوه او دنگوی که یعنی یاری سایلن هیل اینوی زیگه باورن پیشت دنگو هبو که و کوجیما که رسر او یاریه دکه با تبتی با پلی استیشن 5 بلان دنگوی که نلین کنامی سرانه و و تی نخیر که رسر او یاریه نک زا آیا لبرهم هنانه یا خود نه گیمره چی زور ساروان یاریه که دکن و خوشم پیم مویا او یاریه لبرهم هنانه و با انقض او دنگوی هنبلا دکنه تا او گیمران قصو باسی لسر دروز بکن و دو ایش هر همه پیکو سپرایز بین او سایلن هیل تایوه با پلی استیشن 5 سالن هیلت کردی یا خودنا لکومنت بطنی خودتان تکیه بنوسم لحوالی سوار ده باسی او مود یاری کال اف دیوتی بلاک اپس کولد وار دکین ای زومبی کن لمود کن تنیا لسا پلی استیشن بردست لبو ماوی یک سال او مود نوی کولد وار زومبیز آن سلوتا کواپی دو کسی اوات خود و هاو ریکت بتوی او مود زومبیانا بکی ده بتنیا با پلی استیشن انزامی بتن بماوی یک سال دبی تا رام بی لسر ایکس باکس یا خود پی سی بردست به ها کار کاشی بر ریکوت نیم پلی استیشن و اکتیویژن که افضل داد با گیمرانی پلی استیشن دن و یکم زاریش یعنی و لیاری مدرن وارفر جو کاری ان انجام داد با بوتونی من شته چیز زو نشیر نباشه از ما مال لگل گیمرانی ایکس باکس و پی سی بکری و دمی رین گوش دا کامنت بزنم حالی پاز نمیشه لسر یاری امونگ اس است به فرمی یاری که هاکرا چیته دیته ده و بغشت یاری که لگیمران دیکا تک دادن و بزای دکن او هاکو فیلی امونگ اس تک دان سرور یاری که او فیل کرک دبیت ایمپوستر و با اسن توانی همول همو یاری زانکان دیکا کو جو یاری که با اسانی بار لګل د ماری همو کار دکا بګو مان من دجمنی او هاکو فیلم له هر یاری کبی که له خلچو تک مدن او بتای بتیش هاکو فیل یاری پپچی موبایل که واز دی بین زوزر عیب براست حال شازده مو کو تای شمل سر یاری نو یکی هدیه کو جیما ک نه زاین نو چیا لسر چیا تنیا د زاین کوا کو جیما پیشتر وچ بو کوا د لپار دی سراندینګ دی یاری شتر سناک دروز بکا له دوه دی سراندینګ ک بش لګی مران بدل دی مو منج بش کوم لو کسانه ک بدلم بو بش ک دی کش کرقیان لبو کو جیما بفرمی راګیان دوا او یاری حز دک یاری شتر سناک و تا تالتر سنگ دروز بکا بلان بگو من زاری نزنین سو زوری یاری اک دبه نو یاری کشسته بی راستا پیش بینی هی که والگل کنامی کار بکا به تایبتی گرسونی کنامی بکرکتو با دروز کردنی سایلن هیل
بە پلەی5 بڵام ئەوم پێردوورە پێم وایە یاریش تەواو نوێ دروست دەکات چونکە لە دێسراندینگ لایەنی ترسناکی زۆر تێدا بن کە کۆجیما بەخۆی دەیەوێت تەنیا ئەو کارانە بکات دەبێن بۆ چونیوە بزانم ئایا حەز دەکەی کۆجیما چی یاریەک بەرهەمهێنێتن ناوی یاریەکە لە کۆمنت بنووسن یاخود ستایلی یاریەکە لە کۆمنت بنووسن دەمەوێت کۆمنتی ئەوەی خۆشەویست بخوێنمەوە خۆشەویستانم شازدە هەواڵی ناوازم پێشکەشکردن کە تۆپ ستۆری ئەو هەفتەیە بوون تکادەکەم هەموو پێنجشەمان ساعت وازەی نیوەڕۆ سەیری بەرنامەی ١ ژیری بکەن چونکە باشترین بەرنامەی لە یوتیوبی کوردی بۆ زانینی نوێترین زانیاریەکان بە کواڵیتێکی باش بە شێوەیەکی پرۆفیشنەڵ سوپاسان دەکەم تکایە سەری هەموو ڤیدیۆیەکانم بکەن بە تایبەتیش ئەو گەیم پلەیانەی بڵاوی دەکەم لەبەر خاتری ئێوە بڵاوی دەکەم ئەگەر نادروستکردنی گەیم پلەی بەڕاستی زۆر زەحمەتە ڕێز و خۆشەویستیم بۆ هەر هەمووتان چاوتان ماچ دەکەم تا ڤیدیۆی داهاتوو پێنجشەمەی داهاتوو خواتان لەگەڵ